بەم دەستی بەخشینی مۆڵەتێکی دەڕۆژی ناونووسین بەو خێزانانەی لە نێوان ساڵانی 2006 تا 2008 هاتوونەتە شاری کەرکووک و تا ئێستا ناوی خۆیان لە فەرمانگەی کۆچ و کۆچبەران تۆمار نەکردووە. ئەمڕۆ لیژنەی کۆچ و کۆچبەرانی سەر بە ئەنجومەنی پارێزگای کەرکووک کۆبوونەوەیەکی لەگەڵ فەرمانگەی کۆچ و کۆچبەرانی شارەکە ئەنجامدا. لە چواچەوەی کۆبوونەوەکەشدا بڕیار دەرا لە ڕۆژی یەکشەممەی داهاتووەوە بۆ ماوەی دە ڕۆژ دەست بکرێت بە ناونووسینی ئەو خێزانانەی لەو ماوەیەدا هاتوونەتە شاری کەرکووک. ئەویش بەو مەرجە ئەنجومەنی پارێزگا و فەرمانگەی کۆچ و کۆچبەران دڵنیا بن لە ڕاستی و دروستی ئەو زانیاریانەی لەلایەن خێزانەکانەوە بۆ ئەو مەبەستە پێشکەش دەکرێت و بڕیارەکەش لە ڕێی دەستگاکانی ڕاگەیاندنەوە بڵاو دەکرێتەوە. ئەمڕۆ لیژنەی کۆچ و کۆچبەران لە ئەنجومەنی پارێزگای کەرکووک کۆبوونەوەیەکی ئەنجامدا. ئەم کۆبوونەوە لەسەر بڕیاری کۆدەنگی ئەنجومەن بووە بۆ درێژکردنەوەی ئەو ماوەی کە بۆ کۆچ و کۆچبەران ئەوانەی کە کۆچیان کردووە هاتوونەتە ناو شاری کەرکووک لە نێوان ساڵی 2006 بۆ 2008 حەسەن ئەم ماوەیە کە تۆمار نەکراون. ئەوەی تۆمار کراوە ئێمە کێشەمان نییە لەگەڵی، بەڵام ئەوەی خۆی تۆمار نەکردووە. ئێمە ئێستا ماوەی دەڕۆژ کە لە ڕۆژی یەکشەمە لە 18 مانگەوە دەست پێکا بۆ ماوەی دە ڕۆژی دەوامی ڕسمی ئەمانە بۆیان هەیە بێن تۆمار بکەن. هەر لێرەشەوە منەوە بە فرسەتی ئەزانم بە خەڵکەکە بڵێم ئەوەی تۆماری نەکردووە و هاتۆتە کەرکووک کۆچی کردووە بۆ ئێرە لە نێوان ساڵی 2006 بۆ 2008 ئەتوانێت لە ڕۆژی یەکشەمەوە سەردانی ئەو فەرمانگەیە بکا بۆ ئی ناوی خۆی تۆمارکە. ئەم تۆمارکردنە تەنها وەکو وتم ئەوە ئەگرێتەوە کە لەو کات هاتنە، بەڵام ئەگەر هاتوو تۆماریان نەکرد دوای ئەمە بەڕاستی سوڵتەی تەنفیزی وەکو بڕیاری ئەنجومەن ئەوەیە کە ئیتر ئەبێ ئەم شارە بەجێ بێن و لەبەر بەشێوەیەکی نایاسایی تۆمارەکرێن بە حیسابیان بۆ ئەکرێ ئەبێ لەم شارە بەجێ بێن، بەڵام لەگەڵەوەش ئەمە تاکید لەوە بکەمەوە ئەمە دوا فرسەتە ئێمە پێیان دەدەین. ئەگەر بێت و ئەم جارە تۆمار نەکرد بەڕاستی تر حەقیان ئەفەوتێ و بە شێوەیەکی نایاسایی یان دین لە قەڵەم و ئەبێ شارەکە بەجێ بێن. لەگەڵ نزیکبوونەوەی